چین و سنکتانی ئەمزارەی بەسڕاییەکان تەنها لە پێناو دەستکەوتنی نان و ئاوە. تووڕەی و هاواری خەڵک بۆ کۆتایی هێنانە بەو نەهامەتی و هەژاریەی ساڵانێکە بەرۆچی گرتوون. دەچینە یەکێک لە گەڕەکەکانی پارێزگای بەسڕا، ئێرە عەشارە، هەرگیز لە گەڕەکی شارێک ناچێت کە داهاتی ڕۆژانەی زیاتر لە 3 ملیۆن بەرمیل نەوتە. خەڵک لە دەست نەبوونی و بێکاری داد و بێدادیانە. ئێمە تەنها سێ داواکاریمان هەیە: دابینکردنی ئا و کارەبا و دامەزراندن، هەر ئەوەنە. ئێمە هیچ شتێکمان نییە، تەنانەت چاودێری کۆمەڵایەتیش. کەلوپەلەکانمان لەسەر شەقامەکانە. ویستمان خێمەیەک هەڵدەین کە چی خاوەنی زەویەکە دەری کردین، وتی ئەمە زەوی منە. یەکێک لە چێشە هەرە گەورەکانی خەڵک نەبوونی ئاوی خواردنەوەیە. ئەوان دەڵێن ئاوی ئێرە هێندە سوێرە، تەنانەت ئاژەڵیش پێی ڕازی نییە. چ جای مرۆڤ! ئەم ئاو ماخ سەبەردەمی ئاژەڵ نەی خواردەوە. ئەی مرۆڤ چۆن بتوانە بیخواتەوە؟ بۆیە منەڵێ مەگە بەرپرسەکان ئەم ئاوە بخۆنەوە، ئەو کاتە ئێمەش بەم ئاوە ڕازیە بین. هاواری خەڵکمان بردە لای بەرپرسانی ئەو شارە. ئەوان هۆکاری نەبوونی خزمەتگوزاری و وێران بوونی شارەکەیان دەخەنە ئاستۆی حکومەتی ناوەندی، کە نادات پەروەرانە بودجەیان بۆ تەرخان دەکەن. حکوومەت بیانوی ئەوە دەدۆزێتەوە کە بودجەکە بەش ناکات و پێویستی بە بودجەی ئاوەدانکردنەوە هەیە کە بۆ شەڕی داعش خەرجی دەکات. بەڵام ئێستا نرخی نەوت بەرز بۆتەوە و هەروەها هەناردەکردنی نەوتیش زیاتر بووە. شەڕی داعشیش کۆتایی هاتووە، بۆیە ئێستا هیچ بیانویەک نەماوە بۆ حکوومەت. لە پارێزگای بەسڕا حەوت چەلگەی نەوتی فراوان هەن کە سەدان بیرەنەوت لەخۆ دەگرن. دوو دەروازەی سنووری و شەش بەندەری لێیە و لە سەدا 56ی داهاتی عێراق دابین دەکات، کەچی نزیکەی سەدا 80ی ئەو خەڵکە بێکارن و سەدا 50شی هەژارە. پارێزگای بەسڕا کە خاوەنی ئەو پانتایە زۆرەیە لە ئاو، بەڵام بەهۆی نەبوونی پلانێکی گونجاو زۆربەی زۆری تانچی ماڵەکانی ئەو پارێزگایە پڕن لە ئاوی سوێر. وەکو کوردەواریش دەڵێت هەموو شتێک بەخوێ و خۆش بەمانە، بەڵام پێدەچێت سوێری ئاوەکەی بەسڕا لە تامچوو بێتە دەر. ئەو ئاوە ئێستا لەو پارێزگایە هەیە، نە بەکەڵکی کشتوکاڵ دێت، نە بەکەڵکی کاری ڕۆژانەش دێت. زیاد ئیسماعیل کێ ئێنێن؟ بەسڕا.